لەلایەنی موبینجانی لەیلیپوور. ئەرەوەی لەسەری نایاوە خرینگە و مەنگوایەوە لەسەری نایاوە خرینگە و مەنگوایەوە بە لە بزیشی یرن بانگ دەکارایەوە هەی بێنن بێنن تەختی بۆ بێنن یارە من دایاوە لێم مەڕەنجیێنن ئەو گوڵە من دایاوە لەیەو دڵی مشکێنن. لەلایەن لەلایەنی موبینجانی لەیلیپوور دەستی خۆش بێ خڵاتێکی جوان دووبارە بێت خەری بنەماڵەی لەیلیپوور، بنەماڵەی قارەمانی، بنەماڵەی شێخ مەعروفی، سەرجەم میوانان لەلایەنی موبینەوە بەخێر بن سەر سامان. تایبەت خۆشەویستی خۆمان کاک یەنسی لاسینی، ئاسانی بنەماڵەی بەڕێزی ڕۆستەمی، کاک داریوش بنەماڵەی بەڕێزی کەریمیان، کاک یەنسی لاسینی، هەموو خۆشەویستان لەلایەنی کۆڕەکەمانەوە بەخێر بن سەر سامان. یاڵا گەڕی چۆپ یاڵا بژی. ئافەرین ئەستا. ئەرێ عەزیزی بۆ شایەر تەیدەی بی بەحڵای لاڵم پێشکەشی تۆ ئەیۆبێ سەروەت و مای لاڵم پێشکەشی تۆ بێ خانم سەروەت و مای لاڵم. ئەرە ئەی بێنن بێنن شەبشە گوڵ بێنن بیبەن بۆ یاری یاری مەڕەجێنن بیبەن بۆ یاری ئەو دڵێ مشکێنن. لەلایەنی هەژری شکوپور، هەژری شکوپور بۆ بخراتنە کاکیوای تخا، بۆ بخراتن لە کاکیوای تخا و بەیتخاری مامۆستا ڕەحمان و مامۆستا ناسر. دەست خۆش هەژری شکوپور. عێرفان جانی زانی دووبارە عێرفانی زانی بەیتخاری مامۆستا ڕەحمان و لام مامۆستا ناسری دەربایی بەیتخاری هونەرمەندانی ئەوشەو بەیتخاری ئاڕەش و ئەشکان و ئارمان بۆ خۆی و خۆشەویستەکەی بۆ هەرچی میوانە هەر خۆش بێ عێرفانی زانی مامۆستا ژان. یاڵا ها بژی عێرفانی زانی. یاڵا ها با بڕوا ئاسی چۆ بیەسنا لەیلی. یاڵا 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 ئاسە بە نووسێشان ئەستا. ئەی هەڵپەڕە لەی هەڵپەڕە لەو شای و زەمەوەندا پێشوازی تۆی دەنێرم شێست قەرە و چل جوت بەندە دنیا ببیە جەمالت زیندان و کۆت و بەندە. ئافەرین نەسیروان. شەبەشی نەسیروان بۆ مامۆستا ڕەحمان و لام بۆ کاک خالیدی لێلیپوور بەیفتخاری کاک ئەمیر نەسیروان بەیفتخاری هەرچی لێلیپوورە بۆ کاک محەممەدی لێلیپوور بۆ کاک عوسمانی لێلیپوور نەسیروان بەیفتخاری کاک پەرویز بۆ کاک سەلاح بۆ سەرجەم و خۆشەویستانە بەخێر بێن. یاڵا ها لەلایەنی برای عەزیز جنابی لێلیپوور بەیفتخاری کاک ئەمیری لێلیپوور بۆ کاک خەلیدی لێلیپوور بۆ کاک تاری لێلیپوور بۆ کاک محەممەد بابی بەڕێزی ڕۆمینا خانم و بۆ خودی ڕۆمینا خانم دەست خۆش. یاڵا ها ئافەرین ئەستا. یاڵا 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 ئەستا بژی دەی دەی ئافەرین بایدە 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 سۆفی. ئەی کەوی پەردەی حەوشیوە لە بڵیندیدا نەدیوە یارم گوڵا خەمڵیوە دەتوانم شوێندێت بۆ بخۆم دەگەڵ بەفرێ باریوە لێشیرەوانی دڵم پیاوەتیم پێوە دیوە بۆ ئاغای لەیلی پورە ئەو گۆرانیان بەچنیوە پوڵی شەقی هێناوە هیچی تاوی نەدیوە. لەلایەنی هەژیر شکوپور هەژیر بەیفتخاری مامۆستا ڕەحمان و لام بۆ کاک سۆرابی قارەمانی بۆ کاک سۆرابی قارەمانی بۆ کاک سۆرابی قارەمانی بەیفتخاری مامە سەلاح بۆ مامە شەهرام بۆ هەرچی قارەمانیە بۆ کاک هیوای تخا دووبارە بۆ مامۆستا ڕەحمان و لام دووبارە بۆ مامۆستا ڕەحمان و لام بەیفتخاری هونەرمەندانی ئەوشەو بۆ مامۆستا ڕەحمان و لام هەژیری شکوپور دووبارە بەیفتخاری بنەماڵەی قارەمانی بۆ ئارەشی قارەمانی بۆ کاک هیوای تخا کوا خەلیل بۆ خەلیل عێراقی بەخێربێ بەیفتخاری خەلیل عێراقی یەک خڵاتی 2 ملیۆن تمەنی هەژیری شکوپور بەیفتخاری مامە شارام بەیفتخاری مامە شارام. هەژیری شکوپور دووبارە بە ئیفتخاری مامە شارام بە ئیفتخاری مامە شارام بۆ مامۆستا ڕەحمان ولام بۆ مامۆستا ڕەحمان ولام لە لایەنی مامە شارام شەواشی مامە شارام بۆ سەرجەم میوانان مامە شارام بۆ کاک داود بۆ ئازانی بنەماڵەی قارەمانی بۆ کاک داودی قارەمانی بۆ هەرسی میوانە بۆ ئازانی بنەماڵەی قارەمانی بنەماڵەی لەیلیپور هەرسی میوانە ئەوەی زەحمەتی گەشەوە بە ئیفتخاری مامۆستا ناسر بۆ مامۆستا ڕەحمان بۆ کەریم بۆ ئومید بۆ مامۆستا ناسری دەربایی بۆ هەژیری شکوپور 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 دەست خۆش یاڵا بژی دووبارە مامە شاران بۆ هەژیری شکوپور بە ئیفتخاری بنەماڵەی عەباسی بۆ مەمەدی عەباسی محەمەدی عەباسی بۆ حازی فەرهادی عەباسی بۆ هەرچی عەباسیە هەرچی قارەمانیە هەرچی لەیلی پورە بۆ ژیواری قارەمانی بۆ ژیواری قارەمانی بۆ نەوید بۆ بنەماڵەی فەیزوڵا بەگی بۆ نەویدی قارەمانی بە ئیفتخاری هەرچی میوانە دووبارە مامە شاران بۆ چۆپی تا گاوانی بۆ نەویدی قارەمانی بۆ ئەشکانی قارەمانی بە ئیفتخاری ئارەشی قارەمانی بۆ هەرچی قارەمانیە هەرچی میوانە بەخێر بێن با برا بژی ئافەرین فەرمی یاڵا بژی ئەسا یاڵا بژی دێ هەناری وای دەردر لە ژیانم قیبلەی دین و ئیمانم هاوڕێ ڕۆژ و شەوانم مەرە تۆی ڕۆحی ڕەوانم چاوت زۆر جوانە خانم لەسەر چی لێم تۆراوی بێ تەقسیر و تاوانم بە کاک سوهراب هەڵدەڵم لەو باغەی لە تۆ میوانم بۆ ئاغای قارەمانی من مخلیسی کوڕەکانم بە ئارەشی هەڵدەڵم دایمە بەندەی ئەشکانم ئایەدار بێ کاک ئارمان مخلیسی هەرسێکیانم بەندەی ئاغای عەباسیم بە دینم بە ئیمانم شادی کاک محەممەدی ئەم بە مخلیس دەزانم ئاغای من کاک فەرهادە تا لە مەنتەقەی بۆکانێ. ئافەرین. ئەی دەردیم بێ دەرمانی ئەی لە خاڵی لێوانی ئاوی کاگە چیژانی حدودی شەسەیوانی دەڵێی ماینێ کەحلانی زیادە لە عالەم جوانی ڕوونی وەک گاوی کانی وەجاخزادەی سلێمانی ئەمنت بە گاو و گەردوون کابرات بێ بە قوربانی هەر چەند جاری زیز دەبی دنیام لێ دەکەی فانی بە کاک سوهراب هەڵدەڵم ئەو شۆ بوومە میوانی ئەو سڵاوەی لێ دەکەم بۆ ئاغای قارەمانی گەورەم هیوای ئیتخایە هەموو دنیا پێبزانی لێرە یادێکی دەکەم لە پێشەوای باسانی ئاغای جەهانی خۆش بێ دەگەڵم شان بە شانی ئەلعاسەتی بۆ هێنام دەیڵم بۆ کاک شایانی بۆ ببینی لەیلی پور لەناڵی چون جوانی. سبزی ئافەرین بابڕۆ مامە شارا بابڕۆ مبین شەواشی مبین دووبارە مبین بە ئیفتخاری هەرسی لێلی پورە بە ئیفتخاری ئاسانی استودیۆ فەرهادی نەباتی عادڵ جان بۆ تۆیە بە ئیفتخاری هونەرمەند کەریم ساڵعی شایانی زانی مامۆستا ڕەحمان دیزەی ئەمزاد ڕزای سارەمانزادە مامۆستا ناسر بۆ خۆم مامۆستا میری ئەحمەدی ئیستدیۆ گەورەی فەرهادی نەباتی زۆر گەورەیە لێرە جێ ناوێتەوە بە ئیفتخاری هەرسی میوانان دەست خۆش بە ئیفتخاری ئەو خۆشەویستان یاڵا ها ئافەرین شایانی سانی دەی دەی ئەسەم شی یاڵا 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 ئافەرین مەمەدی عەباسی بژی ساسانی سالمی یاڵا فەردین ئاقازادە. ئەی ئەو سەروەتەی من هەڵما بە شەمشێک بیسووتێنی دەستەیەکێت یەکی تیژ بەسەر دڵمی دابێنی ئاغایانی جەهانی بەندە بەخێریان دێنی بۆ عیرفان و میلادی کاک شایانم بۆ بمێنی ئاتا بەرامبەرما بەندە بووی دەخوێنی کاک محەممەد کەریمیان بۆ من بژی و بمێنی بەندەی ئاغای عەباسیم بە سەربەرزی بمێنی ئاغای من کاک فەرهادە و کاک محەممەدت بۆ بمێنی بۆ ئەمیری ئەحمەدی بەندە بەندە پێک دێنی ئەو شۆکە بەو ماغڵەمەی نەشەی من دەبزوێنی. یاڵا بژی ئافەرین سۆین. ئەرێ ناسکۆ شینە بە قوربانی باڵات بێ خولیسان و مامەزینە کاک ساسانی سالمی وێ بڵێ من ئەو هەڵپەرینە بۆ ئاغای ئاقازادە ئاغای من کاک فەردینە ئاغای من کاک فەردینە. شەبەشی ژیواری قەرەمانی بێ بخەری مامە شارام ژیواری قەرەمانی بۆ مامە شارامی قەرەمانی بۆ مامە شارام بۆ مامە شارام بۆ مامە شارام بابرا بژی یاڵا ها ئافرین ئەسڵا یاڵا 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 دێ دێ بژی سینای نور پەرداز یاڵا ها ئەرێ یا گوڵی لە چاوانت بام یان کەس لە ملانت بام وەگلەیم کرد لە یارێ نێو چاوانی لێ تێکنام بۆ حەژیریش کوفور ئەتۆ وەرا بەفریام گوڵی چاکم وێردەدا ئەمنیش لە خزمەتیدام ژیواری قەرمانی لێرە بۆ نێرم سەلام ئەو سەر چۆپیم لێ نەبریە هەر بژی مامە شەهرە. سامانی قادری لەلایەن ئاسانی بنەماڵەی گوڵی خەڵاتی بنەماڵەی گوڵی ئازاد بێفتخاری فەردین و ساسانی سالمی بێفتخاری سەرزەم و خۆشەویستانە تایبەت بۆ لابیا خانمی گوڵی تەمەن درێژ بێ بۆ لابیا خانم. دووبارە ئارامژانی تازمەحال نەمید ماشەڵا محەممەدی حسین نژاد یاخوبژانی بەهرامی ئەو خۆشەویستانە هەموو لایەک بەخێر بێن سەر سامان لەلایەنی برای عەزیز جەنابی ئەحمەدی بۆ بوکوسەما بەیفتخاری کاک ناسر بەیفتخاری کاک شارام بۆ کاک شارام دووبارە جەنابی کەریمی بۆ بوکوسەما بەیفتخاری ناسری ئەحمەدی ناسری ئەحمەدی بۆ ناسری ئەحمەدی بۆ هەر سی میوانە بەخێر بێن لەلایەنی برای عەزیز میلاد جانی زەیناڵی بۆ بکوزەوە میلاد بەیفتخاری محەممەدی لێلیپور بۆ موبینی لێلیپور جەنابی زەیناڵی بۆ ماردین بابرا بۆ شایانی زانی جەنابی زەیناڵی بۆ سەرجەم کوڕەکانی خۆیان بەخێر بێن. يلا بجي بايدة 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 سوبشان ها آفرين أرخش بكان محمد ليلي بول آفرين معين مامي رومينا خانم يلا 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 أصبجي سرسوبي بكشا بابرا سرسوبي بابرا بابرا سرسوبي لەلایەنی ڕێزدار و خۆشەویست جەنابی لێلی پور کاک واحیدی عەزیز بەیفتخاری سەرجەم میوانان بەیفتخاری هونەرمەندانی ئۆشۆ کاک واحیدی لێلی پور بەیفتخاری ئازای ئینستیتۆ فەرهادی نەباتی سروش دانی عەباسی بەخێرێ ئای بەناز بەناز ئەی بەناز پەروەردە ئای بەناز بەناز ئەی بەناز پەروەردە بای شماڵ دێنێ بۆنی تۆ لەو هەردا بای شماڵ دێنێ بۆنی تۆ لەو هەردا. ئافەرین سۆفیا سا بابرا بابرا بژی یاڵا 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 سڵاو لە کاکی وای ڕەحمانپوور دەی دەی سڵاو لە وەرە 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 ئافەرین نەسیروان نەسۆبی بژی سۆید سەر سۆبیشان بابرا نەسیروان بکێشە. ئەی دەم گوڵ و ڕووگوڵ ئەی هەموو جان و گوڵ دەم گوڵ و ڕووگوڵ ئەی هەموو جان و گوڵ منی کۆشتووە ئەی شۆخی باڵا گوڵ منی کۆشتووە. برا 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 ئەی ئای بەناز وەرە دەی ئەی بەناز پەروەردە ئای بەناز بەناز ئەی بەناز پەروەردە بای شماڵ دێنێ بۆنی تۆ لەو هەردا بای شماڵ دێنێ بۆنی تۆ لەو هەردا. ئاسی سۆفیا سا یاڵا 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 بژی شەباشی هیواژانی ڕەحمانپوور هیوای ڕەحمانپوور بێفتخاری هونەرمەندانی ئەوشەو بۆ مامۆستا ناسر مامۆستا ڕەحمان هونەرمەندی میوان ڕزای سارەبانزادە سەرجەم میوانانی عەزیز. تەک بە تەکی و خۆشەویستان لانی هیواجانی ڕەحمانپورەوە بەخێر بێن. حازی فەرهاد دووبارە بە ئیفتخاری بنەماڵەی عەباسی، سروشانی عەباسی، بنەماڵەی بەڕێزی قارەمانی بۆ ئارەشی قارەمانی سەرجەم میوانان لەلایەنی حازی فەرهادەوە بە ئیفتخاری مەمەدی عەباسی بەخێر بن سەرجەم ئەوازانە. یەڵا ها ئافەرین. با بڕۆ ئەمیر. بژی با بڕۆ. وەرە با باوەتە ئاتەش. دەی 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 هەر خۆش بن ئەسانی بنەماڵەی گوڵی. ئافەرین ئاوات و ئازاد. یەڵا بژی. یاڵا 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 هەی نازدار. وەی نازدار. هەی نازدار. وەی نازدار. هەی نازدار دەگوڵێ نازدار دەل. ئاسا بژی ئاسا. هەی نازدار دەگوڵێ نازدار نازارەی نەجیب زادە. هەی نازدار دەگوڵێ نازدار نازارەی نەجیب زادە. سەرم هەڵگرت و ڕۆییم بە دەشت و بە مەزرادە. ئەو ڕۆژەم لێ عەیانە بابت تۆ بە من نادا وەی بابت تۆ بە من نادا. ئاسا بژی. شەبەشی برای عەزیز پەیامی ئەحمەدی پەیام بۆ کاک ناسری ئەحمەدی پەیام بە ئیفتخاری شارامی خزری پەیام بە ئیفتخاری کاک لاوی بۆ کاک لاوی دووبارە بۆ کاک لاوی دەست خۆش بە ئیفتخاری ئەو خۆشەویستانە با بڕۆ سەرچۆپی هەر خۆش بێ کاک ئارامی تاجمەحال کاک هیوای چاو سڵاو لە سروشجانی عەباسی ژیوار وەرە ئێرە. یەڵە بژی خۆش بی خەلیل عێراقی بەخێر بێی ئافەرین بایدە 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 سۆپشان ها. ئەی خاڵێک لە سەر سنگیە بە وێنەی تەخرانیە هەرکی و مەغرو بەگزادان جوانێکی وای لێ نییە ئەگەر نەمدەی تێماچ ئەو زندگیەم بۆ چییە ئەگەر نەمدەی تێماچێ برۆ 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 برۆ. هەی یاڵڵا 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 هەی نازدار دەگوڵێ نازدار نازارەی نەجیب زادە هەی نازدار دەگوڵێ نازدار نازارەی نەجیب زادە سەرم هەڵگرت و ڕۆییم بە دەشت و بە مەزرادە ئەو ڕۆژەم لێ عەیانە بابت تۆ بە من نادا وەی بابت دەی بابت دەی بابت تۆ لە بابت ئەسەم ژیر یاڵڵا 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 ئافەرین خەڵاتی نەوید ماشەڵڵا ئاشکان نەوید ماشەڵڵا بۆ مامۆستا ناسری دەربایی نەوید بۆ مامۆستا زمانی ساڵحی مامۆستا میری ئەحمەدی ئارام ژانی تاج مەحەل دووبارە بۆ مامۆستا ناسر بۆ خۆم بۆ مامۆستا ڕەحمان ولام مەمەدی حسین نژاد بەخێر بێ بۆ دیزێمزاد یاقوب ژانی بەهرامی و بۆ ئازانی قارەمانی دەست خۆش نین ماشەڵا لەلایانی ئازادی گوڵی خاڵی بەڕێزی ڕۆمینا خانم ئازادی گوڵی بەیتخەری سیاوەشی گوڵی بەخێرێ لەلایانی سیاوەشی گوڵی بۆ بنەماڵەی بەڕێزی لێلیپور بۆ بنەماڵەی گوڵی سیاوەش بەیتخەری بنەماڵەی قارەمانی بابڕۆ بەیتخەری بەیتخەری ئاوات بۆ ئازاد بۆ ئای ناسر ئای بۆ هەرچی ئای گوڵیە. ئای مەلەک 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 دەی مەلەک مەلا یەرزێ دادە مەلا یەرزێ مەلەک مەلا یەرزێ دادە مەلا یەرزێ لێم بەجێ ماوە با یەک بەڵە با یەرزێ لێم بەجێ ماوە جەماڵ یەک بەڵە با یەرزێ. ئاسم ژیر ئافەرین کاک کەمال سڵاو لە کاک عەزیزی کەفشوسی لەلایەنی برای عەزیز شەبەشی کاک پەرویز کاک پەرویز بەیفتخاری کاک عوسمانی لەیلیپور بۆ کاک محەممەدی لەیلیپور کاک پەرویز بەیفتخاری ڕۆمینا خانم و بەیفتخاری ئەرمەنجان بەیفتخاری کاک خالیدی لەیلیپور کاک پەرویز بەیفتخاری کاک ئەمیر پێنج ترێر چەکی 50 هەزاری بۆ کاک تاری لەیلیپور بۆ کاک ئەمیری بۆ هەرچی لەیلی پورە بۆ کاک حوسێنی شێخە کاک پەرویز بۆ سەرجەم میوانانی ئازیزی خەڵات کردوین دەست خۆش با بڕۆ سەرجەم. لەیلە بە بڕۆ ئەمیر وەرە بابە تەش ئاوەتە. بژی معین. هەی ئەو بەڵە بایەرزە ئەو تەرەبە سایارە ئەو بەڵە بایەرز ئەو تەرەبە سایارە ئەمنی کوشتووە وەڵڵا خۆی بێخەبایارە ئەمنی کوشتووە وەڵڵا. بۆ خاڵەکانی بەڕێزی بوکەخان ئازانی گوڵی بۆ خۆی خۆشەویستەکەی بۆ هەرسی میوانە بەیفتخاری خانم دکتری خێزانی بۆ هونەرمەندانی کۆریارات بۆ مامۆستا نەسری دەربای دەست خۆش خەلیل عێراقی لەلایەنی جەنابی ئاقای کەفش دوزی کاک عەزیزی کەفش دوزی دەستی خۆش بێ خەڵاتێکی جوان و ڕازاوە بەیفتخاری بنەماڵەی بەڕێزی قارەمانی بنەماڵەی کەفش دوزی بنەماڵەی ئیبراهیم زادە تایبەت بەیفتخاری توفانژانی کەفش دوزی و بەیفتخاری ئازیزانی ئیستدیۆ فەرهادی نەباتی. با بڕۆ با لەلای بڕۆ مامە بژی شەرامەوە بە تایبەتی هیوا جانی ڕەحمانپوور فقط بۆ هیوا بۆ هیوا بۆ هیوا لای مامە شەرامەوە لای دەبا بڕۆ ئەوری تێبەر دەبا عەلی عەلی بایدە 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 سوبجان ئەستا ئافەرین یاڵا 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 بژی لە سیروان ئەستا سەوڕەش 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 هەی سەورە ساو ببرە چاوم لە نیازی یەڵام دەگەی سەورە ساو ببرە چاو لە نیازی یەڵام دەگەی لە خۆشی و ناخۆشیدا مایەی بەو دڵە تەگەی لە خۆشی و ناخۆشیدا بڕۆ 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 هەی دەلە لەی دەلە لەی دەلە لەی دەلە لەی لای دەو لای دەو لای دەو. هەی لای دەو لای دەو لای دەو لێمە لای دەو شەرمە بڕۆشەو پێمە لای دەو لای دەو لای دەو لێم لای دەو شەرمە بڕۆشەو پێمە والله دوینێ لە خیابە دایکت قەولی داوە پێمە دایکت قەولی داوە پێمە یاڵا سوب یاڵا بژی شەبەشی معینژانی لێلیپور معینی لێلیپور مامی بەڕێزی ڕۆمینا خانم بۆ بنەماڵەی بەڕێزی لێلیپور وازانی قارەمانی معین بەیبخەری هەرسی میوانە میوانی دوور و نزیک بەخێر بێن بۆ کاک محەممەدی لێلیپور بەیبخەری کاک عوسمانی لێلیپور بەیبخەری کاک واحید معین بەیبخەری ڕۆمینا خانم و بەیبخەری ئارمانجان بۆ ئازانی بنەماڵەی قارەمانی معین بەیبخەری مامۆستا ناسر و مامۆستا ڕەحمانولام بۆ هونەرمەندانی کۆریارات یە خڵاتی 500 هەزاری هەرسی میوانە لەلایەنی معینژانی لەیلیپور مامی بەڕێزی ڕۆمینا خانم بەخێر بێن لەلایەنی هیواژانی ڕەحمانپور هیوا دووبارە یە خڵاتی جوان بەیبخەری ئازانی بنەماڵەی بەڕێزی ئەحمەدیان بەیبخەری بنەماڵەی باقەدەم جەنابی دکتۆر تورابی عەزیز بەیبخەری نیماژانی کاوەی لەلایەنی هیواوە بەخێر بێن با بڕۆ بژی با بڕۆ ئوستاد یاڵا ها ئەی ماشێنێکات وایە باری هەنارایە ماشێنێکات وەوەڵ باری هەنارایە دۆستێکم گرتووە دەستگیران دەرایە دۆستێکم گرتووە ئەنوەر ئەسڵ بژی ئەستا هەرەوە شیرینە وەرە دەی وە شیرینە و خانمە ئەتێوە باوانمە وە شیرینە و خانمە ئەتێوە باوانمە ئەو شۆ بەزی دایکەکەت وەبکەرە میوانم ئەو شۆ بەزی دایکەکەت وەبکەرە میوانم ئەسڵ بژی یاڵا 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 ئافەرین دەی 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 ئەسڵ زۆ بیەستا هەر خۆش بی کاک محەممەد وازای بنەماڵەی لێلیپور یاڵا بژی دەی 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 هەر دەی مامە شەهرە فقط مامە شەهرە مامە ئافەرین شەهرە مژیە بژی دڵە خەلیل مامە شەهرە عێراقی معین بەیبخەری خەلیل عێراقی بەیبخەری کیمیا خانم معین بەیبخەری خەلیل عێراقی و بەیبخەری کیمیا خانم با بڕۆ بژی بە تایبەتی مامە شەهرە مۆزاریکە فقط بۆ ژیان دەڵێ پەروازی سەقز مالەزیمانەیان ئەخە بێدەنگ نابێ لەوە بێدەنگتر بەخدا لەوە بێدەنگتر ئەخە دەنابێ بەنۆکەرن ئا باشە خەزوان لە من مامە شارم عەزیزی دڵی مامە لای دەبا بڕۆ ئەوە تا بابا بایدە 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 سوبجان ئەستا ئەی خۆم بە شەلەشەل قاسە شەلەکەم خۆم بە شەلەشەل قاسە شەلەکەم هەوای نەوی گیان دای لەکەلەکەم هەوای نەوی جوان وەڵڵا وەی شیرین ئەروەی گەردە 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 ماڵم گەردە گەردن هەڵاڵەی سەردا گەردە ماڵم گەردە گەردن هەڵاڵەی سەردا سێ مەرد و مەردانە دەست ڕەو بەدکارە بەردا دەست ڕەو بەدکارە بەردا بایدە سوبجان بایدە نەوی گیان نەوی گیانی ماشەڵڵا وەزاریکە بۆ خۆم بۆ خۆم بۆ خۆم بۆ مامۆستا زەماڵ بۆ بێروژیانی کانبی بۆ نیما گیانی کاوەیی مامە گیانی حسێن نژاد نیما کاوەیی نیما جان بۆ تۆیە مامۆستا ڕەحمانولا زەماڵ گیانی ساڵحی بۆ خۆمان نەوید بۆ خۆمان بۆ کۆرەکەمان وەرسی میوانە لای دەبا بڕۆ و جاراوری تێبەر دەبا بڕۆ زەماڵ کەریمی بام بۆ بەخێرێ کەریم جان بەخێرێ با بڕۆ سەرچەپی با بڕۆ یاڵا بژی ئەستا ئافەرین یاڵا دەستی دوان ها تۆبە جانە تۆبەی تۆ فێڵە ئەی کراسێ بدرو چاو جوان ڕێی دەسم بێڵە ئەی کراسێ بدرو وەرەوەی گەردە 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 خەرخەر گەردە ماڵم گەردە گەردن هەڵاڵەی زەردە گەردە ماڵم گەردە گەردن هەڵاڵەی زەردە سێ مەرد و مەردانە دەست لەو بەدکارە بەردە دەست لەو بەدکارە بەردە. سبجي يلا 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 بايدة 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 سبجان آفرين شباشي دوبارين سيرواني ليليبور بوكا خالد ليليبور بوكا جمري ليليبور كاكتيري ليليبور نسيروا بيت خارج أجاسري الشيخان يلا بجي بايدة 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 سبجان أصلا داش خوش مامسا زمالي الصالحي يلا ها آفرين رزقاري علي سادة اسمعوا لك كاكي ويتخان يلا بجي ديلي مسهر جان بخير بيا مسهر للاني رزقاري علي سادة وبخير أربو مسهر بو مسهر آفرين أرامي تازمعان مشيني ما كاوي يلا ها ديلي بايدة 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 سوبشان الصبا نزلشان آفرين كريمي بامبو يلا ها ديدي هر خوش بش جواري قهرماني بايدة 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 سوبشان ديدي يلا ها ديدي بشي آفرين سلوان سوبي آفرين خليل العراقي يلا ها ديدي بايدة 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 سوبشان أخوش من وجاني العوابود اسمعوا للزنابي ترابي وأصاني باقدم يلا ها شباشي نبيل مامۆستا جان ببرا لەلایەنی میوانداری و شۆمان میوانداری و شۆمان کاک سۆرابی قارەمانی بۆ سەرسە میوانانی عەزیز بەخێر بێن. بێفخەری خانم دکتۆر ناهیدی قارەمانی، بێفخەری کاک داودی برای، بۆ بنەماڵەی لەیلیپور، بۆ هەرسی میوانە کاک سۆرابی قارەمانی دووبارە، بێفخەری بنەماڵەی مەشێری دەڵێ بۆ سۆبێتی مامۆستا. یاڵا ها وردروادي لنجيني بعيش وخوي دنويني وردروادي لنجيني بعيش وخوي دنويني بايدة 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 سوبشان ها قلي باقي طلبيني وتم يا رب قلبيني قلي باقي طلبيني أرمان يا بجي بايدة بايدة سوبشان أصلا آفرين ديدي الخوش بالسنين والبرداس يلا ها آفرين مبيني ليليبول يلا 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 مبيني ليليبول دوباره ليف خري ماموستا نسلی دربایی ماموستا زمانی سالعی بۆ خۆم مامۆستا میری ئەحمەدی بۆ خۆم دووبارە بۆ هونەرمەندانی ئەو شەو بۆ مامۆستا میری ئەحمەدی هونەرمەند کەریمی ساڵحی و ئومیدی دەباغی بۆ مامۆستا نەسری دەربایی مامۆستا زمانی ساڵحی ئستدیۆ فەرادی نەباتی بۆ خۆی و خۆشەویستەکەی بۆ بین دووبارە بێتخەری هەرچی شێخ ماڕوفیە بۆ مامۆستا ڕەحمان ولام بۆ هەرچی میوانە بێتخەری مامی بەڕێزی بۆ معینی لەیلی بوو بۆ معین بۆ معین سینا ژانی نور پەرداز بۆ کەریمی ساڵحی کەریمی بامبۆ هەموویان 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 بەخێر بێن. بابڕا بژی بابڕا بسان ئافرین یاڵا نەسیروان ها ئافرین ژیوان ئاسنا سینا ژان بەخێرێ یاڵا بژی دێنێ ئازانی سەرچۆپی بێکە و میزانێکان دەستان خۆش بێ. يلا ها ئاتەش هەسا هەسا بایە بابا دەی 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 وەرە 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 دەی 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 ما شاء الله يلا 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 الصدي بابا آفرین مامۆستا زەمالی ساڵحی هەر خۆش بە سینەژانی نور پەرداز دەی دەی يلا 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 سینەی مەحمودی يلا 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 عصبجي ئاوەت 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 دي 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 ما شاء الله يلا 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 بابرا شوفي بابرا لەلێنی خەونەکەی پوشاکی گەورەی ئیسرائیل دووبارە سینەژان بێخەری مامۆستا ناسری دەربایی مامۆستا ڕەحمانولام هونەرمەندانی کۆریارات بۆ خۆم دەستی خۆش بێم پوشاکی گەورەی ئیسرائیل سینا بەیفخەری ڕزای سەربانزادە کەریمی ساڵحی ئومیدی دەباقی دیزێمزد بیفخەری هیواژانی ڕەحماپور ئازانی کارتیۆ فروشگای کەوشی کارتیۆ بۆ کاکێ بۆی ئەحمەدیان بۆ کاک کەماڵ ئیبراهیمزادە سینەژان خاوەنی پوشاکی سایل بێخەری سەرجەم میوانانی عەزیز هەموو لایەک بەخێر بن سەر سامان دووبارە بۆ مامۆستا ناسر و بۆ مامۆستا ڕەحمانولا بژی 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 یاڵا ها یاڵا ئەرێ وەی ئەمیرە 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 چاوڕەشەکەم وەی ئەمیرە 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 چاوڕەشەکەم گەر ماڵتا لێرە بڕوا ناسارە منیش بارەکەم گەر ماڵتا لێرە بڕوا ناسارە منیش بارەکەم ئەسەبژی یاڵا ئافەرین لەلێنی یاقوبژانی بەهرامی یاقوب بەیفخەری مامۆستا زمانی ساڵحی مامۆستا ناسری دەربایی یاقوب بۆ نەویژانی ساڵحی ئەمزەدی بۆکانی بەیفخەری ڕزای سەربانزادە بەیفخەری خۆم دەستی خۆش بێ یاقوب بەیفخەری مەمەدی حسێن نەژاد دەست خۆش سپاس لەلایەنی نەوید دووبارە نەوید بەیفخەری هونەرمەندی ئەو شەو ڕزاژانی سەربانزادە بەیفخەری خۆم دەستی خۆش بێ نەوید بەیفخەری بەساوان ئاهەنگی سۆماکسە تاقانەش بەساوان بۆ مامۆستا ناسر و بۆ مامۆستا زەماڵ بەساوان سۆماکسە تاقانەش بەساوان پێشکەشی دەکەین بە نەوید. هەر وەی تاکەی لە دووری تۆدا بژیم لە ژینی تاڵا تاکەی بنم لە یادی یەگریزە و سنەی ساڵا نەویشان بۆ تۆیە هەر وەی وەختە لە دووری تۆدا بیرمم بچم بە ساڵا تاکەی نایەیتە وەرام شلکی کورتە باڵا ئاسەبژی ئەرەوەی خۆ من خۆشم دەویستی وەک نیشتیمان و واڵا ئەو کاتانەی دەمەنووسی بەسەر دوو چاوی کاڵا بەسەر گردنی بەرز و ئەگری جەوردە خاڵا یاڵا بژی ئەرەوەی هەر لەسەر تۆ بوو دەمنا شلێکی کورتە باڵا دەی ئەو یارە ئەو یارە ئەو یارە ئەو یارە ئەو یارە وارە دەی ئەو یارە مەسەدارە بۆ سینا من ئانێرێ ئەو یارە مەسەدارە بۆ سینا من ئانێرێ من پێی دڵم خۆشمەوێی کەسی ئەو ڕادەبوێرێ من پێی دڵم خۆشمەوێی کەسی ئەو ڕادەبوێرێ نیمەژان ئارام جانی تاج محەل ئارام جان خەڵاتێکی دەوڵەتمەنی ئارام بۆ خۆمان بۆ خۆرەکەمان بۆ مامۆستا ڕەحمان بۆ ڕژانی بان بۆ هیوا جانی ئیتقا بۆ سیامەنجویاری سیامەنجانی میدوار بۆ سەرپا بۆ خۆی و دەریا خانم لەیلە بابا بۆ ئاڕژیان بۆ ئاسەبژی ژیان بۆ مامەجیانی حسێن ژان لەیلە بابڕۆ ئەوە تا بابا هەرەوەی یارم سادە و ساکارە پەسەندی گوند و شارە بەژنی وێنەی سنارە چاوی جوان و خومارە ئافەرین بژی کاکیوە هەرەوەی زمان شیرینە یارم ڕوو خۆشە خۆش گفتارە ڕوو خۆشە لەگەڵ عالەم لەگەڵ ئەنۆر لوتوارە ئەیوەی چی شاعر و نووسەر هەنە سەرچاوە شعرە یارە بەس یاری ناسر نەبێ مایەی خەم و ئازارە دەی ئەو یارە ئەو یارە ئەو یارە مەسەدارە بۆ سینا من ئانێرێ من پێی دڵم خۆشمەوێ کەسی ئەو ڕادەبوێرێ ئافەرین عیرفانی زانی لە زۆبی مامە جیان. جانی قارەمانی بۆ ئارۆ جان مەمە سێ و چوار بۆ نەوید ماشەڵڵا بۆ نەوید بۆ نەوید بۆ نەوید بۆ نەوید مەمەد بۆ نەوید مەمەد بۆ نەوید مەمەد بۆ نەوید بۆ نیل بۆ نیل گیان بۆ کۆرپەی دڵەکەی بۆ ئارام جانی کازم بۆ نیل بۆ ئارام بۆ مامۆستا ڕەحمان وەلاو بۆ هەرسی میوانە لەلێنی بۆ مامۆستا بۆ سەماڵ گیان بۆ ئەمیر جانی ئەحمەدی بۆ مۆسەماڵ گیان نیمە جانی کاوەیی بۆ ڕەزا جانی سارەبان بۆ مامۆستا لەی دەبا بڕۆ لەلێنی ڕسا جان نیمە جانی کاوەیی تایبەت بە ئیفتخاری هەرسی میوانە لەی دەبا بڕۆ نیما کاوەیی بۆ دەڵێ خۆم کاگێ بۆ زلی کوردی فرۆشن هەر لە خۆ جوانە بە یادی فەرزادی باقدەم چۆپی کێ دکتۆر حەمیدی تورابی نیما کاوەیی بۆ هیواژانی ڕەحمانپوور بەیتخاری کاکی وایسخان ساسانی سالمی سیناژانی بەهاری نیما بەخێرێ بێروزی کانەبی سینەی محەممەدیان بووک و سامیان سیزمان نیما بۆ هەرسی میوانە بەخێر بێن. ئەی یارم دێ بۆ شایی چۆپی تاگاوانی یارم دێ بۆ شایی چۆپی تاگاوانی کەس نییە شەیدا نەبێ بۆ مەستی چاوانی کەس نییە شەیدا نەبێ پەریەکە ئەی پەریەکە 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 لەو ماڵە چاوبازە چاوکاڵە پەریەکە لەو ماڵە چاوبازە چاوکاڵە دین و ئیمان بۆ تۆ وەڵڵاهی بەتاڵە دین و ئیمان بۆ تۆ وەڵڵاهی بەتاڵە. ئافەرین ئارشی بابۆ بژی عرفانی زانی لەلایەنی ڕێزدار جنابی دکتۆر ترابی عەزیز یەک خەڵاتی جوان بەیتخاری کاکیوای ڕەحمانپوور بەیتخاری جنابی باقەدەم بۆ کاک برایمی ئەحمەدیان بۆ نیماژانی کاوەیی نیما جنابی ترابی بەیتخاری سەرسام بۆ خۆشەویستانە بەخێر بن سەرسامان. لەلایەن خۆمانەوە خۆشەویستی خۆم نیما جانی کاوەی ڕەبی بەخێرەی نیما جان بێرو جانی کانەبی ئازیزانی کافارگۆ ڕەبی بەخێرێ ئاسۆ سەرسەران و سەرچاوان نیما دڵە هیوا جانی تخا لای دەبا بڕۆ ڕزگاری عەلی زادە خۆشەویستە با بڕۆ ئەوەتا بایدە بایدە يلا بشي أصلا شباشي محمد حسين نشاد بيت خالي بيروسي كنبي محمد بيت خالي عراش محمد بيت خالي عرش بابو محمد بيت خالي عرش بابو ئای بۆ چاوە گەشانە بەوە بڕۆ ڕەشانە بۆ چاوە گەشانە بەوە بڕۆ ڕەشانە دڵی منی بردووە دڵ بۆی پەرێشانە دڵی منی بردووە پەریەکە ئەی پەریەک پەریەکە پەریەکە لەو ماڵە چاوبازە چاوکاڵە پەریەکە لەو ماڵە چاوبازە چاوکاڵە دین و ئیمان بۆ تۆ وەڵڵاهی بەتاڵە دین و ئیمان بۆ تۆ وەڵڵاهی بەتاڵە. أصلا بشي أستاذ سۆماک ستاقانە بۆ نەبید لەلایەنی مەمەدی حسین نژاد بێروژانی کانەبی بۆ تۆیە بێتخاری بێروزی کانەبی بێتخاری بێروزی کانەبی ئارەشی بابۆ بۆ تۆیە بێتخاری بێروزی کانەبی بۆ بێروزی کانەبی مەمەدی حسین نژاد بێتخاری نەوید ماشەڵڵا مەمەد بێتخاری یاقوبی بەهرامی بۆ مامۆستا ناسر و بۆ مامۆستا زەماڵ بۆ مامۆستا زەماڵی ساڵحی دڵێ بۆ مامە زەماڵ دەڵێ بۆ مامە زەماڵ مەمەدی حسین نژاد دەڵێ بۆ مامە زەماڵ هەژیری شکوپور هەژیر بێتخاری ئاسانی سەرچۆبی بێتخاری فەرناز خانم ڕەزا سیساخانە سۆما بێتخاری فەرناز خانم بێتخاری ئارەشی بامبۆ بێتخاری سەرسەم میوانانی عەزیز بۆ ئازانی سۆبی بۆ چوار نەفەری سەرچۆبی هەژیر بێتخاری فەرناز خانم لە سەرچۆبی ئارەشی بامبۆ بۆ ئارەش و خۆشەویستەکەی بۆ ئارەش و گوڵەکەی بۆ ئارەش و دڵەکەی کاک ئێسم جان بخێرێ بۆ ئارەش و خێزانی هەژیری شکوپور بێتخاری ئارەش و خێزانی بۆ بنەماڵی عەباسی بێتخاری حازی فەرهاد بێتخاری بنەماڵی عەباسی دکتۆر سروشی عەباسی بۆ مامە شەهرام هەژیری شکوپور بێتخاری مامە شەهرام هەژیری شکوپور بێتخاری هەموو خۆشەویستانە بەخێر بێن. یاڵا ها کاک ئەسمی سێلکان لەلایەنی کۆڕەکەمانەوە بەخێر بێ سەرچاومان. یاڵا بژی. ئەی تۆ تێکەڵی ڕوحم بووی هەناسەی بۆ مانەوە بۆمێکی بۆ دەسووتێم هەست ناکەی بەتوانەوە. ئەسە بژی نەوید ماشەڵا بۆ تۆیە. ئەی دڵم پێدەشکان دەدێ لە جیاتی دڵدانەوە ڕۆشتی بەبێ باکانە دیسان نازاردانەوە. یاڵا بژی دارا جان. ئەی جۆن نەدا بە سکاڵە و بەتکە و پاڕانەوە. یاڵا سۆبی. ئەی بێت و گوڵێکی ویشکم بە هیوە ژیانەوە. ئەی سۆماک سۆماکسە تاقانە حاڵم بۆی پەرێشانە. نەوید ماشەڵا بۆ تۆیە. ئەی سۆماکسە تاقانە سۆماکسە تاقانە حاڵم بۆی پەرێشانە. بۆچی من و حەزووە و ئیتر مەگرە بەهانە. دڵم دەکەم بە باخچە بۆ ساز دەکەم جۆلانە. نەوید ماشەڵا بۆ ئاهەنگی سۆماکسە تاقانە. بۆ مامۆستا ناسری دەربەیی، بۆ مامۆستا ناسری دەربەیی، بە ئیفتخاری مامۆستا زەمانی ساڵحی، بۆ مامۆستا ڕەحمانولە. نەوید بە ئیفتخاری خۆم، بۆ خۆم، بۆ سەرجەم میوانان هەموویان بەخێر بێن. لەلانی مەسەر مەسەری خەڵاتی جوان بۆ هونەرمەندی عەزیز مەسەری حازی قادری، بۆ هونەرمەندی عەزیز بۆ ڕزگاری عەلیزادە. مەزهەر بە ئیفتخاری کاکێ بۆ ئەحمەدیان. مەزهەر بۆ مامۆستا ناسر. مەزهەر بۆ سینای ستایل. مەزهەر بۆ نیمای کاوەیی. مەزهەر بۆ مامۆستا ڕەحمانولە. بۆ هەرچی کانەبیە بێروزجان، بۆ بێروزی کانەبی. مەزهەر بە ئیفتخاری هەموو میوانانی عەزیز بەخێر بێن. نەوید بە ئیفتخاری بنەماڵەی بەڕێزی شکوپور هەژیر بۆ تۆیە. بۆ کاک محەممەد ڕەسوڵی شکوپور، بۆ هەرچی شکوپورە، بۆ مەمەدی حسین نژاد دەست خۆش نەوید ماشەڵا. بۆ یاقوبی بەهرامی. ئەسڵ تۆ بێ سەبژی. هەی بامەم بی بەزینەوە فەرهاد بە شیرینەوە. هەی مەجنون بی بە لەیلاوە شەمبیر بە شەمزینەوە. یەڵا ها. هەی وەکی ماشقی یەکینە حەیفە جودا بینەوە. ئەسەبژی. هەی سۆماکسە تاقانە حاڵم بۆی پەرێشانە. ئافەرین نەوید بۆ تۆیە. ئەی سۆماکسە تاقانە سۆماکسە تاقانە حاڵم بۆی پەرێشانە. بۆچی من و حەزووە و ئیتر مەگرە بەهانە. دڵم دەکەم بە باخچە بۆ سازەکەم چۆلانە. ئەسەبژی. مەسەر بە ئیفتخاری هونەرمەند کەریمی ساڵحی و هونەرمەند ئومیدی دەباغی. مەسەر بە ئیفتخاری هونەرمەند کەریمی ساڵحی و هونەرمەند ئومیدی دەباغی. لەلایەنی کاکی وایسخا مامۆستا ڕەحمان ولام دەڵێ شەو یادت نەکردوم لەلایەنی مەسەرەوە. لەلایەنی کاکیوا کاکیوا خۆشەویستی کۆڕەکەمان بە ئیفتخاری خۆم دەستی خۆش بێ. بۆ مامۆستا ناسری دەربایی، بە ئیفتخاری ڕزگارژانی عەلیزادە و بە ئیفتخاری نەفەس خانم کچی ئاسیسی، بۆ نەفەس خانم تەمەن درێژ بێ. کاکیوا بە ئیفتخاری مامۆستا ناسری دەربایی، بێروژانی کانەبی. کاکیوا بە ئیفتخاری مامۆستا ناسر دووبارە. کاکیوا ئیفتخا بە ئیفتخاری نیماژانی کاوەیی، بە یادی پێشەواژانی باستانی، بە یادی هێمنژانی ئیفتخا. کاکیوا دووبارە بۆ مامۆستا ناسری دەربایی، بۆ هونەرمەند ڕزای ساربانزادە. دووبارە بۆ مامۆستا ناسری دەربایی، بۆ مامۆستا زەماڵی ساڵحی. کاکیوا ئیفتخا بۆ مامۆستا میری ئەحمەدی، بۆ بێروزی کانەبی دەڵێ بە یادی ڕزا. یەسو گیان بەخێر. بە ئیفتخاری نیما کاوەیی. کاکیوا بە ئیفتخاری کاک ئێسمی سێرکا. کاکیوا بە ئیفتخاری کاک ئێسمی سێرکا، بۆ کاک برا کاکێ بۆی ئەحمەدیان. کاکیوا ئیفتخا دووبارە بە ئیفتخاری خۆم دەستی خۆش بێ. کاکیوا بۆ مامۆستا ڕەحمانولە، بۆ مامۆستا زەمانی ساڵحی، بۆ هەرچی میوانە. کاکیوا ئیفتخا بۆ هەرچی میوانە دەست خۆش. با بڕۆ با بڕۆ. هەی نەکەوی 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 وەرە دەی نەکەوی گوڵە نەکەوی هەوراز و بڵیند و نەوی. نەکەوی گوڵە نەکەوی هەوراز و بڵیند و نەوی. پڕ بە دڵم خۆشم دەوێت تاقانەکەی مەولەوی تاقانەکەی مەولەوی. ئەسەبژی بەسەر بەسەری عەزیز قادری دەڵێ ئێ بۆ ژان بە یادی بێهنامی ئەحمەدی. دەڵێ ئێ بۆ ژان بە یادی بێهنامی ئەحمەدی. دەڵێ بە یادی بێهنامی ئەحمەدی. کاکی وای خا بە ئیفتخاری هەژیری شکوپور. کاکی وا بۆ هەژیر بۆ هەژیر بۆ هەژیر. ئەیەت لە خوارێ سێ بە سێ ئامین و فاتمە و بەسێ. چەند ساڵە یاری خۆمە بۆچی یەلات نەمناسێ. ئەگەر وعدێکم داتێ من بۆی دەکرم کراسێ من بۆی دەکرم کراسێ. نەکەوی هەی نەکەوی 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 گوڵە نەکەوی هەوراز و بڵیند و نەوی. نەکەوی گوڵە نەکەوی هەوراز و بڵیند و نەوی. پڕ بە دڵم خۆشم دەوێت تاقانەکەی مەولەوی تاقانەکەی مەولەوی. یەڵا سەبژەن یەڵا ها وسا ژانە لێنی بێروزانی کانەبی بێروزی کانەبی. بە ئیفتخاری مامۆستا ناسری دەربایی، بۆ کاکی وایتخا نیما ژانی کاوەیی محەممەدی حسین نژاد هەژیری شکوپور، بە ئیفتخاری سینا محەممەدیان، بۆ سینا ژانی باری بێروزی کانەبی، بۆ هونەرمەند ڕزگاری عەلیزادە بۆ هونەرمەند ڕزگاری عەلیزادە، بۆ هەر سیمیانە بێروزی کانەبی دەست خۆش. بۆ پەیمان ژانی حەسەنی دەڵێ یەڵا بژی با بڕۆ با بڕۆ. ئێستا. هەی ئای بەناز دەی بەنا یار بەنازێ بەنا هەی یار بەنازێ بەنازێ مەسەڵە خانم بەنازێ یار بەنازێ بەناز مەسەڵە خانم بەنازێ یان بە تەیارە یاز یان بە ماشێنی گازێ لە فرودگای مێهراباد بێ و هەتمەنا بە پەروازێ هەتمەنا بە پەروازێ. ئاسی سۆبی ئێستا. هەی لە بەریا وەرە دەی لە بەریا گوڵە لە بەریا راسی کوردی لە بەریا لە بەریا گوڵە لە بەریا راسی کوردی لە بەریا یارم دەچێ بۆ بازاڕ ئەبا نادا بە سەریا ئەبا نادا بە سەریا. بابڕۆ سۆبی بابڕۆ. ڕزگار جان یاریزانە بە تایبەتی خەڵاتێکی جوان بۆ مەسەر گیان بۆ نەفەس گیان بۆ کۆرپەی دڵەکەی بۆ خۆمان بۆ کۆرەکەمان بۆ خۆشەویستەکەی بە تایبەتی بۆ کۆرەکەمان بۆ زەماڵ جان ئەمیر جان کەریم جان ئومید جان و مامۆستا ڕەحمان و لاو لەلەنی بۆ سەرجەم ئازیزان خۆشەویست لەلەی کاک دەبا. خەباتی قارەمانی کاک خەبات بە ئیفتخاری هەرسی میوانە بۆ بنەماڵەی قارەمانی بۆ مامە شارام بۆ کاک سۆراب بۆ محەمەدی قارەمانی باوکی بەڕێزی کاک شارامی قارەمانی کاک خەبات بۆ هەرسی میوانە بەخێر بێن سەرچاومان لەلایەنی دووبارە ئازانی بنەماڵەی قارەمانی کاک خەبات بە ئیفتخاری هەرسی میوانە بۆ ئاڕەش بۆ ئەشکان بۆ ئارمان بە ئیفتخاری محەمەدی قارەمانی بۆ کاک شارامی قارەمانی بەخێر بێن لەلایەنی عرفان ژانی زانی عرفانی زانی بۆ کاکی وایچقا عرفانی زانی بۆ نیما ژانی کاوەیی سینای ستایل بۆ فەرزاژان بۆ کاک کەمال ئیبراهیم زادە عرفان ژانی زانی بۆ هەر سیمیانە بەخێر بێن سەرچاومان دکتور سروش بە ئیفتخاری خەلیل عێراقی خەلیل عێراقیش بۆ دکتور سروش بژی ڕەزا بابڕۆ بابڕۆ. ئای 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 بە تورکی ئۆغڵان ئۆغڵان بە کوردی زمانی خۆمان بە تورکی ئۆغڵان ئۆغڵان بە کوردی زمانی خۆمان بەلی یەکسم بدەنێ دەرم کەن لە شارز بۆکانت بە قوربان بێ لە پێشدا ماڵە خۆمان لە پێشدا لە بەریا ئەی لە بەریا وەرە دەی لە بەریا گوڵە لە بەریا راسی کوردی لە بەریا لە بەریا گوڵە لە بەریا راسی کوردی لە بەریا یارم دەچێ بۆ بازاڕ ئەبا نادا بە سەریا ئەبا نادا بە سەریا. یەڵا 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 بشمشی دەستی سەرەوەی دزیاد کە لەلایەن سانی بنەماڵەی گوڵی ئازادی گوڵی بیر خەلیل ساسانی سالمی بۆ نیماژانی کاوەی بۆ فەردین ژانی ئاقازادە بێروزی بۆ بێروزی کانەبی دەڵێ بۆ بێروزی ئاقازادەش بیت خەری فەردین ئاقازادە بۆ لاویا خانم بۆ هەرسی میوانە بۆ ئاوات دەست خۆش ئازاد نیما بۆ ئاواتی گوڵی نیما بۆ فەردی بۆ کاک ئێبۆی ئەحمەدیان بۆ برای ئازیزی خۆی بۆ مەزهەرژانی عەزی قادری نیما بە ئیفتخاری زنابی دکتۆر تورابی زنابی باقەدەم بۆ نەوید ماشەڵڵا بۆ نەوید بۆ خاڵە هیوا بۆ سینە ئێستای دەست خۆش مامە بابڕۆ شاران بابڕۆ دەفەرمێ بە تایبەتی بۆ جەنابی کاکە محەمەد جانی قارەمانی کوڕی ئازیزی کاک هادی بە تایبەتی بۆ کاک محەمەد جانی قارەمانی لەلایەن مامە شارامە بۆ خەڵاتە جوانە لای دامیر بابڕا و زار بۆ خۆراوری تێبەرداوەتە وەرە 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 وە یەڵا عەسەب ژی دەی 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 ئافەرین گەڕی زۆبی یەڵا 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 دەی دەی ئەی وا پا بە کەوشی گوڵم هەمەدانە وایە وا پا بە کەوشی گوڵم هەمەدانە وایە زوڵفی بە خەنەی ئەنوەر تو سرکانە وایە زوڵفی بە خەنەی زارا برۆ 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 ئەی ئەی ئای منێ منێ دەگوڵاڵە منێ ئای منێ منێ دەگوڵاڵە منێ لە خێل ماڵ باوکی وەڵڵا بسکۆلم بنێ من باسی ناکەم وەڵڵا هۆی پێ دەکەنێ هۆی پێ دەکەنێ. عەسەب ژین ئافەرین شەباشی بێروزی کانەبی دەڵێ فەقەت بۆ نەوید ماشەڵا بێروزی کانەبی فەقەت بۆ نەوت ماشەڵا بۆ نەوید ماشەڵا فەردین ژانی ئاقازادە فەردین بەیت خەری هەموو کوڕان ئازانە بەیت خەری نیما بەیت خەری ئازاد بۆ بێروز بۆ کاکیوا بۆ ساسانی سالمی هەمویان بەخێربێن بەیت خەری ئارامژانی تازمات لەلایەنی نیما کاوەی یەک خەڵاتی یەک ملیۆن تایبەت بۆ ئارەش و خۆشەویستەکەی بۆ ئارەش و خێزانی بۆ ئارامی تازمەحەل بۆ ئارامی تازمەحەل لەلایەنی نیما کاوەی بەساوان ئاهەنگی دکتورش بەساوان فەردین بۆ بۆ سینا ژانی محەممەدیان بۆ سینا بۆ سینا بۆ سینا هەر بە سێ دەقە جارێک لێی دە بابڕۆ دەوری یاخرە بابڕامی ئافەرین بایدە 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 سوبژان دەی دەی. پشت گوڵم چل گەز لەو شاڵای ئەی وابەستی لە پشت گوڵم چل گەز لەو شاڵایە بۆتە جۆخاژن زەمان ئەوری زەماڵایە بۆتە جۆخاژن وەڵا وەی مەنێ هەر وەی خربێ ئەی وەی خەر وەی خەر وەی خربێ هەموو ژیانی با خربێ وەی خەر وەی خەر وەی خربێ هەموو ژیانی با خربێ نیوەی پرسەنگی کوربێ ویژدانم قبوڵ ناکا ئەو سەکراسەکەی شەڕبێ ئەو سەکراسەکەی شەڕبێ زەمان بەخێرێ زەمەنی جەعفەری بەخێرێ شەبەشی مۆبینی لێلیپور بۆ خەس و خەزوری عزیزی مۆبین بە ئیفتخاری خەس و خەزوری مۆبین بۆ زەفەر خۆی و گیان خێزانی بەخێرێ. عزیزی بۆ خۆی و خۆشەویستەکەی مۆبین بۆ خۆی تاقانەکەی بۆ هەموو شتێکی خۆی بۆ ئازیزان. هەموو شتێکی خۆی مۆبین دووبارە بۆ خەس و خەزوری بەس ساوان سەی زادەش دەکەوێتە دوای شام مۆبین بەس بۆ ئازیزان مەتین و دڵەکەی ماندوو نەبن دەست لە ئیفتخاری خۆتان ڕزگار گیان دەستان خۆش بێ دەستان خۆش بێ ماندوو نەبن ماندوو نەبن.